لەگەڵ زیاتر بوونی هۆشداریەکان سەبارەت بە هێرشی ڕووسیا بۆ سەر خۆرهەڵاتی ئۆکراین، لێشاوی پەنابەرانی ئۆکرانی بەرەو پۆڵەندا زیادی کردووە. زۆرینەی پەنابەران کە چوونەتە سنووری پۆڵەندا لە ژن و منداڵ و پیر و پەککەوتە پێکهاتوون. هەر کامێکیان قسەی لەگەڵدا بکرێت باس لە دڕندەیی هێرشەکانی ڕووسیا دەکەن. ئەوان دەڵێن چاوەڕێی خراپتر لە ڕووسیا دەکەن. Стосовно знайомих, з якими я працюю, вони знаходились під Ніжином в деяких сілах. І відповідно дуже багато розповідали, що چەندین هاوڕێم هەیە کە لەو گوندانەی ئۆکراین ئەژین کە لەژێر دەستی داگیرکەراندایە. لە سەرەتادا ئەیانوت کە سەربازانی ڕووسیا هیچ ناکەن، تەنانەت قسەشیان لەگەڵ ناکەن. بەڵام دواتر سەربازانی ڕووسیا دەستیان کردووە بە کوشتنی خەڵک. هاوڕێکانم ئەڵێن سەربازانی ڕووسیا چوونەتە ماڵەکانەوە تیایا ئەژین. تەنانەت ئەو کەسانەشیان کوشتووە کە یارمەتیان داون. تەقە لە خەڵکەکەن و شتی ناوماڵەکان ئەدزن. لە ناوچەی چێرنف سوکایەتیان بە کچان و مناڵان کردووە. هەموو ئەوانەی کە دەوترێن ڕاستن. Ну, також багато що розстрілювали, дуже багато в магазинах, в будинках крали і техніки. Інколи стріляють. Ось, думаю, це не секрет. بە چڕی بۆردومان دەکەن. ڕووسیا وێستگەی ئاسنی پۆکرۆڤسکیان بۆمباران دەکات. زۆرینەی دانیشتووان هەڵدێن، هەمووان چاوەڕێی خراپترن لە ڕووسیا. Евакуюються, всі чекають найгіршого. بەپێی ئامارێکی نەتەوەیەکگرتووەکان زیاتر لە 4,300,000 ئۆکراینی کە نیوەیان منداڵن پەنایان بردووەتە بەر وڵاتانی دراوسێ، نیوەی ئەو پەنابەرانەش ڕوویان لە پۆڵەندا کردووە. ڕێکخراوی کۆچی نێودەوڵەتیش دەڵێت زیاتر لە 12 ملیۆن ئۆکراینی لەو ناوچانەی لە ژێر بۆردوماندان گیریان خواردووە. З востока їдуть дуже дуже в тяжкому стані. ئەو خەڵکانەی کە لە خۆرهەڵاتی ئۆکراینەوە دێن لە ڕەوشێکی زۆر زۆر خراپدان، جانتای کەمیان پێیە و منداڵ و چەند دۆکۆمێنتێکی تایبەت بە خۆیان پێیە. ڕەوشەکە زۆر خراپە، ڕەنگیان پێوە نەماوە و دەگرین، ڕەوشەکە زۆر سەختە. زیادبوونی ژمارەی ئەو پەنابەرانەی ڕوو دەکەنە پۆڵەندا دوای ئەوە دێت کە زۆرینەی سەرچاوەکان باس لە هێرشێکی فراوانی ڕووسیا بۆ ناوچەکانی خۆرهەڵاتی ئۆکراینا دەکەن. هەواڵگری بەریتانیاش ڕایگەیاندووە جەنگ لە بەشی خۆرهەڵات لە سێ هەفتەی داهاتوو زۆرتر توندتر دەبێت. وەزارەتی بەرگری ئەمریکاش تەکیدی کردووەتەوە لەوەی ڕووسیا ئامادەکاری دەکات بۆ هێرشێکی فراوان لە دۆنباس.